بەڵێ لەماوەی سێ ساڵی تەمەنی کابینەی نوێی حکوومەتی هەرێمی کوردستاندا کۆمەڵێك پەیوەندی بوون لە ئاستی دەرەوەدا کە حکوومەتی هەرێمی کوردستان هەنگاوی گرنگی بۆ هەڵگرتووە لە پەرلەمانی کوردستانیش لیژنەی پەیوەندیەکانی دەرەوەی پەرلەمانی کوردستان بە هەماهەنگی لەگەڵ حکوومەتی هەرێمی کوردستان توانیویەتی ئەو پەیوەندیانە پتەوتر بکات دەروازێکی گەورەی دیبلۆماسی بەڕووی دەرەوە بکاتەوە هەروەکو لە راپۆرتەکەشدا پێشووتر ئاماژەمان پێکرد زۆرترین وەزیر لەم کابینەیەدا سەردانی پەرلەمانیان کردووە سەردان وەڵامی ئەو پرسیارانەیان داوەتەوە کە لەلایەن پەرلەمانتارانەوە ئاراستەیان کرا من زیاتر قسە دەکەم سەبارەت بەم پەیوەندیانە کە لە نێوان حکوومەت و پەرلەماندا هەیە بەڕێز ڕێبوار بابکەی سەرۆکی لیژنەی پەیوەندیەکانی دەرەوەی پەرلەمانی کوردستان لەگەڵمە زۆر بەخێر بێ جەژن پیرۆز بێ دووەم ڕۆژی جەژنە و ساڵیادی کابینەی نوێمی حکوومەتی هەرێمی کوردستانیشە ئێوە لە ماوەی سێ ساڵەدا وەکو یەکێک لە ئەندامانی ئەو کابینەی لە پەرلەمانی کوردستانەوە کارتان کردووە مێبزانم کە پەیوەندیەکانی حکوومەت و پەرلەمان لە چ ئاستێکدا بۆ چۆنی دەبینن سپاس هەڵبەتە ئەمڕۆ سێ ساڵ تێدەپەڕێت بەسەر دامەزراندنی کابینەیە کە هەڵقوڵاوی داواکاریەکانی خەڵکی کوردستان بوو هەڵقوڵاوی شەرعیەتێک بوو کە خەڵکی کوردستان لەڕێی سندوقەکانی دەنگدانی هەرێمی کوردستان پەرلەمانی کوردستان دراوە بە بەم کابینەیە کابینەیەک کە لەدایک بوو کۆمەڵێک هەلومەرجی دژوار ڕووبەڕووی ئەو کابینەیە بۆیەوە ئەگەر هەر کابینەیەکی تر بووایە و هەر کەسێکی تر ڕەنگە سەرۆکایەتی ئەم کابینەی بکردایە بۆ ڕوبەڕووبوونەوە ئێو هەڵومەرجانە ڕەنگە کابینەیەک بە بکەوتە بە ڕەنگە کابینەیەک بە نەیتوانی بە پەیامەکان بگەینێ ئاماژەکانی خەڵکی کوردستان تەحقیقا بەڵام کابینەیە بە سەرۆکایەتی کاک مەسعود بارزانی بەخۆ ڕاگریەکی زۆرەوە و بە بڕوایەکی قوڵەوە بەوەی کە پێویستە ڕێڕەوەکە بەردەوام بێ ئاماژەکان تەحقیق کرێ ئیرادەیەکی پۆلاین هەبێ دەبێت ساڵ بێ بەسەر هەڵومەرجەکانە ئەو کابینەیە توانی کاروانەکانی ئاوادانی بگەینێ توانی کاروانەکانی خزمەتگوزاری بگەینی توانی کاروانی پەیامی سیاسی و پەیامی جەماوەری و پەیامی با بڵێن پێشکەشکردنی خزمەتگوزاری بە هاوڵاتیانی هەرێمی کوردستان بگەینێتە ئاماژتاوەکو ئێستا سێ ساڵی سەرکەوتووی بەڕێکردووە لە کاتێکدا کۆمەڵێک هەلومەرجی دژوار کۆمەڵێک ئاستەنگی سیاسی لە نێوخۆی هەرێمی کوردستان و لە دەرەوەی هەرێمی کوردستان ڕووبڕووی ئەو کابینە بۆیە بۆ ئەو کابینەیە بەردەوام نێ بەڵام خۆشبەختانە ئەم کابینەیە بە سەرۆکایەتی کاک مەسعود بارزانی توانی ئەم کابینەیە سەرخا و تاوەکو ئێستاش باشترین ئەدا لە بەڕێزیان و لە کابینەکە بێتەکایەوە هەڵبەتە سەبارەت پرسیاری بەڕێزتان پەیوەندی نێوان پەڵەوانی کوردستان و حکوومەتی کوردستان لەسەر چەند بنچینەیەکی تەندروست بووە ئەو بنچینانە لە هەموو دەستوری هەموو وڵاتان کە پێویستە حاڵەتێکی تەندروستی بکرێتە بەر ئەم بنچینانە هەبووە لە نێوان حکوومەتی هەرێمی کوردستان و پەڵەمانی کوردستان یەشێک لە گرنگترین بنچینەکانی بریتی بووە لە مەسەلەی با بڵێن هەماهەنگی هەبووە نێوان هەرێمی حکوومەتی هەرێمی کوردستان و پەڵەمانی کوردستان ئەم هەماهەنگی خۆی لەوە بێنێتەوە کە حکوومەتی هەرێمی کوردستان ئامادە بووە وەزیرەکانی بنێرێتە پەڵەمانی کوردستان لەسەر داخوازی پەرلەمانتارانی کوردستان لەسەر داخوازی لژنەکانە بۆیە زۆرترین بووە دکتۆر ڕێبوار ئەوەی کە وەزیرەکان بێن ڕاستەوخۆ لەگەڵ پەرلەمانتاران وەڵام بدەنەوە تا چەند ئێوە لە نێوهۆڵی پەرلەماندا ئەمە بە هەنگاوێکی ئەرێنی دەبینین بۆ چارەسەرکردنی ئەو پرسانێکی پێویست هەڵبەتە ئەمە هەنگاوێکی زۆر ئەرێنی و زۆریش گرنگە بۆ لەبەرەوەی کە لە کاتی دروستبوونی ئەم کابینەوە بەڕێز مەسعود بارزانی لە نێو پەرلەمانی کوردستان لەبەردەمی پەرلەمانتاران و نوێنەرانی سەرجەم خەڵکی کوردستانە بەڵێنی ئەوەیدا کە کابینەی نوێم کابینەیەکی شەفاف بێ بوونی وەزیرەکان هاتنی وەزیرەکان کە ڕەنگە ئەگەر ئامارێک لەبەردەستدا بێ بەراورد بکرێت بە کابینەکان زۆرترین وەزیر ئامادە بووە لە دانیشتنەکانی پەرلەمانی کوردستان ئەوە دەرخەری ئەو ڕاستەیە یا گرنگەکەی لەوەیە قەتیسە بێتەوە کە حکوومەتی هەرێمی کوردستان حکوومەتێکی شەفاف بووە هەموو زانیاریەکانی داوە بە پەرلەمانتاران وەکو نوێنەرانی خەڵکی کوردستان هەموو ئامار و داتاکانی پەیوەست بە هەر بابەتێک داوە بە پەرلەمانتاران بۆی پەرلەمانی کوردستان مطلع بێ لەسەر کاروباری حکوومەتی هەرێمی کوردستان بنچینەیەکی تر ئەوەیە کە یەکێک لە کارە سروشتیەکانی پەرلەمانی کوردستان هاوشێوەی هەموو پەرلەمانانی دنیا بریتی بووە لە چاودێریکردنی حکوومەت پەرلەمانی کوردستان لە ڕێگەی نوێنەرانی خەڵکی کوردستانەوە پەرلەمانتارانە بە هەموو ئامرازێک بە هەموو شێوەیەک چاودێری حکوومەتی هەرێمی کوردستان دەکردووە هەر لە ئاراستەکردنی پرسیارکە من بۆ خۆم چەند جار پرسیارم ئاراستەی وەزیرەکان کردووە هەر لە مەسەلەی ئامادەبوونی وەزیرەکان بۆی پرسیاری ڕاستەوخۆ هەمیش لە سەردانی ئێمە هەمووکو لژنە هەمووکو پەرلەمانتاران بۆ بەدواداچوون بۆ هەر بابەتێک هەر ئیشکالیەتێک چێ هاوڵاتیانی هەرێمی کوردستان ئەم ئیشکالیەتەیان هەبوو بێ چێ پرسیارێک بووە کە وەکو گومان لای پەرلەمانتاران دروست بێ بنچینەی سێم بنچینەی تەزامنی بووە ئەو تەزامنیەی کە هەبووە ئەو لێکتێگەیشتێکی هەبوو لێنەوە حکوومەتی هەرێمی کوردستان و پەڵەواری کوردستان لێکتێگەیشتێک بووە کە حاڵەتێکی تەندروستی بەخۆیەوە بین و حاڵەتێکی یاسایی بەخۆ بین و
هرگیز حکمت یاریمی کوسان خوی لسنگری کانه بینی و برانبر بوی که پرلمانی کوسان پیس لسنگری کی تر بی بوی کاتی که هلو مرجک حد بیتا پیش و حکومتی هریمی کوسان پیش اوی که بریاری دا بی پسیاری کردو پلباری کوسان لگل دسته سروکاتی پلباری کوسان پیش که دانشتون دوائی و دسته سروکاتی پلبانی کوسان ام هلو مرجع هنا و تناو پلمان کوسان گفتگو من لسر کردو بیه و لگل حکومتی هریمی کوسان بریاری کمان داوا هلویست اکمان ورگردو او پر تزامنی بوا که حکومتی هریمی کوسان پیشانی داوا که پیویست هبه لگل پرلباری کردستان بله زیادر لە 4000 پرسیار 4313 پرسیار لو ماوید عرستی وزیرکان کراوا 3800 زیادر لە 3800 یان ولام دراونتو بشه که یان ولام ندراونتو هوکارکی چی بوا که ولامی و پرسیاران ندراونتو بله هوکارکان رگ هوکارک بکا مسئله روتین به من بخوام بشه که لو پرسیاران عرستم کردون ولامکانی نه هاتو تو بشه که زوریشی هاتو تو رنگ بابتی روتین بکا اما تمنا اکنی لو کابینه روتین نمینه اده سود بسود ورگرتن با تکنولوژیا و با دیجیتال کردنی پیوندکانی نیوان پرلمانی کورسان و حکومت هریم کورسان من واه سکم که ام استنگنه منه و اولا مکان زودتر به بگا بون منجاری و ابو پسیار عراسه وزیر کراوا تاوکو لسروکاتی پرلمان عراسه انجومنی وزیران کرد به لویش عراسته وزیر تایبت مندکه کرا به ولامکشی که ها بیتو دریش کوت به یا بونو ما بایخی ولامی پسیاره کنه مینه چکه هلو مرجا که تی پر ری به بوی با دیجیتال کردنی پیوندیکانی نیوان حکومت یاریمی کسی که منو پیشنیاره بو کابینه نویم حکومت یاریمی کسانه کم که پیویسته لیره بدوام روتینانه نمینه نیوان حکومت یاری بورسان پارلمان کردن بوی که امولان از زودتر بگا زور باش شما کولیجنه پیوندیکانی دروی پارلمانی کردستان پیوندیکان تن لگل حکومت چون بوا لبروی لماوی رابردو دا کمال قیران هات نپیش به تایبتی اوی که کوچی کمال کاولاتی بو دروی حریمی کردستان لرگی ایو توان را او پیوندیان درست بکرید بو گرانوان بو همه هنگی زیادر اما نم هنگوان چون دبینن والا من وکو سرو کولیجنه پیوندیکانی درو رواندی کردستانی پر بدل دست خوشی لبرس مسرور بارزانی کم بو او آماده بونی که تیای ده بولا برزیان ولا نوسینگی برزیان با چار سر کردنی او پرزگری کانی که لدروی سنوری هریمی کرسان بتایبتی پیوز با کوچی گنجان او قربانیانی که لیده کوتو للاین حولاتیانی اما بداخوا لسنوری کانی امولاتانا بتایبتی قیرانی بلاروسیا و بتایبتی قربانیانی نوکند انگلیز و بتایبتیش قربانیانی دریای ایجا که حکمتی هریمی کرسان و برز مسعود بارزانی به هموشه یک آماده بو بچاره سرکنی او بابتانه ولا دوا ویزگش ده برزیان بریاری اویده که هم قیرانه به میدانی چاره سر بکره و حکومت عربی کرسان و برزیان خوی لسر هیل بو بو گراندوی پنابرانی ایمه بلاروسیا لکات یک ده که پنابرانی ایمه لبیلاروسیا هاوشه پنابرانی ولاتانی دی که کلیه بون روبروی روشه که دجوار ببونه و بداخوه یک دو اکشان کوچی دوائیان کرد بلام لگل بانکش نامی اوان بو گران نوی ام پنابرانه دست بجه برزیان حتی سر هیل و ایمش پیوند لپیوندی آبون لگل نوسینگی برزیان برز بسور بازانی حتی سر هیل و کوچ برانه ان گران دو من لسر آستی و اولا پرسگلی که پیوسته با کوچ برانی ایم لب سنونه اوی که پیوست به پیوندی دبلوماسی کانو فراوان کردنی بازنی پیوندی کانا سیاست حکمتی ریمی کرسانه او بوکا بازنی دوستایتی فراوان که اوشی که خوی به برای نیار ازاره یعن هولی دین بینینا بابلین بیتا برای بو پیوند آسایی که نوی پیوندی لگل حکمت یاری مکسان با دوستی بزانن یعن اوتا بلانی کم بلان اجبار بکری ولو کابینه دا آسی پیوندی دبلوماسی کانو آسی پیوندی سیاسی کانی حکمت یاری مکسان لسر آسی ناوچکا و لسر آسی کومالگینی و دولتی اروپا و امریکا آسی که زور باش دا و دوا سردانەکانی بەڕێز سەرۆکی حکومەتی هەرێمی کوردستان بە تایبەتی بۆ بریتانیا ئەوەی لێدەخوێندرایەوە کە سیاسەتی حکومەتی هەرێمی کوردستان و میتۆدێک کە بەڕێز بە سروش بارزانی گرتوویەتە بەر بۆ کای پەیوەندیەکان و کای دیبلۆماسیەتی هەرێمی کوردستان من میتۆدێکی سەرکەوتوو بووە چونکە ئەم پێشوازەیە کە لە بەڕێزیانە کرا پێشوازیەکی شاهانە بووە پێشوازیەکی دەوڵەتداری بووە پێشوازیەک بوو کە لە ئاستی سەرۆک دەوڵەتان پێشوازی لێکرا بۆیە ئەمە بە دیوە شارەوەکەی خوێندنەوەی کە بۆ کرا ئەوە بووە کە سیاسەتی حکومەتی هەرێمی کوردستان و سیاسەتی بەڕێز مەسعود بارزانی سەرکەوتوو بووە هەم لە مەسەلەی ئاوەدانی هەرێمی کوردستان هەم لە ڕووبەڕووبوونەوەی تەحدیاتە ئەمنیەکان هەم لە مەسەلەی ئەوەی کە چۆن لەسەر چ بنشینەیەک پەیوەندی دروست لەگەڵ وڵاتان لەسەر ئاسی ناوچەکە و لەسەر ئاسی کۆمەڵگەی نێودەوڵەتی دروست بکرێت بۆی کە هەرێمی کوردستان نەک هەر وەکو ستاتۆیەکی دەستووری بەڵکو بگرێت وەکو ستاتۆیە کە توانای بڕیاردانی هەبێ
وتوانای روبروبونه هو به خوید سلماندو و همیشه خویل خاصیت کی داینامیکی ابو بوئی که هم او پیوندیانه درجه پیبدا و همیشه او پیوندیانه پره پیبدا باشه برزت لسرتا اماجد به کوملک اصلا گو خیران کل بردم کابینه نوې می حکومت هریمی کوردستان زه ابو بلم هو کارکان سرکوتن بسرو اصلنګانه چی بونتا استاله بواری چاک سازی روبروبونه گنزلی او کو برزت اماجد پیکر پیوندی کان لګ الله تعالی درو هنا خو هریمی کوردستان چی وای کرد ک ام کابینه بتوانید اوی که وای کرد کم کابینه سرکوتو به او به اراده تسلیم نبون بو به حلو مرجکان به آستنگکان اراده سرکوتونو زالبون بو که پی آوا بیری لکره و توانی آوا بکره بسر او حلو مرجان و بسر او آستنگانه که امیش خویل خودی برز و لکساعتی برز مسرور بازانی بینه و هموکو سیاست مداره که پروفیشنال هموکو کساعتی که خواهن ام اراده به و همیش تیگیش نکی باشی بو حالو مرجکان ها بوا که چون چاره سر بکره لسر خو و با تیروانی نکا بتوانه هم بر جواندکانی هریمی کوردستان تحقیق و هم کمتر زیان به هریمی کوردستان که لسر او بنما و بو میتودا توانی روبرو بونه و حالو مرجان بکا بدا خو بشکل و حالو مرجان آستنگی سیاسی پیوزون به هنده هزولانی سیاسی لکات اگده که ام هزولان سیاسیانه رنگ له هل بشار دنه کانه وک پیویز دنګ نه نه به رنگ پیان و به او چاک سازیانه ک بریزیان سلوش حکومت یری مکسان و کابینه نو یم حکومت یری مکسان ګرتوی ته بر بتایبتی و ک ل چارچوی یاسای چاک سازی ابو زیانی کی او تو اگیشت به حزب کیان لری او ک ک تو چاک سازی بک و داهات بګرینه به خزینه حکومت یری مکسان و سیمو چو چوار مچ ببری و او ک پیدلن بن دیوار ببری او ک خانه نشینی نایاسای ببری او مچانه بیتو خزینه هریمی کوردستان و چاکسازی لخالصونی رکان که البته اما هنده زولانی سیاسی تنارد هنده گروپ و هنده کسی برجواندی خواس که اوی که لچوارچوی برجواندی تسکی خوی دروانی پرسکا پینا خوش ببوی آسنگی درو ذکر بوی که ام کابینه نتوانه چاکسازی کانی ادامه پیم که یه شکل بریاره هر گرنگ و ستراتیجه کانی حکمت هریمی کوردستان که من تمنا ده که ما بریاره جیب جیب که بریاره برای سروچ حکومت لدروس کردنی لجنیک لوزارتی پیشمرگ وزارتی ناخو با چاکسازی کردن لخالص نوریکان یم پیموه سکاتی او هاتوه که لخالص نوریکانش اب خالص نوریکان بپشکین رین تحقیقی لیه تیاب کرد چاکسازی تیاب کرد چوکا با چاکسازی کردن لب خالص نوریکان پیموه ده هاته که باشتر اگر رتا حکومت هریمی کوردستان که اما یه چک بو لو هولانه نزوکانه که هنده نیاری حکومت هریمی کوردستان که بدوای برجوندی تایبتی خوانه گره هولیان ده آستنگ دروز بکن و ام لجنه تفعیل نبی و کارانه بی بوی که ام آمان جد تحقیل باشه پیتانوی چک سازیکانی کابینه نویم توانیویتی لو آسته دابد که لحاله گشتیکانی کارنامه نویم ده دیاری کراوا ایم چک سازیانه چه گران کاری که لناخوی هریمی کوردستان ذکر دو لروی دهاته و لروی خرجی و لروی روبروبونوی گندلی و نهشتنی او روتیناتی که وکو پرزشت باست کرد باشه که زوری او خالانه که لیاسای چک سازی ده بو بجره اوی که ماو راپورتی چاکسازی بطری بکوستان من بده سگا بشه که زوری او خالانه تحقیق کراوا و اوشی که تحقیق نکراوا معنی اوانیه که حکومت هریمی کوردستان و برئیس مسئول بازانی دستی لی حل گرتون و پی ناگا یعن بدوای ناگره بلکو رنگ بو او بیشتا کاتکی نهاد بی چوک حکومت هریمی کوردستان هر سرقال نیه با چاکسازی کردن دروا او تا هم ده روبرو بابلین هنده آلنگاری امنی رو بروی هریمی کردستان با تو ولی مسئله او درونانی که هر شب وکو هر شکریت سر هریمی کردستان و با روکت هر شکریت سر هریمی کردستان لهم او بوارانا حکومتی هریمی کردستان لهم او بواره که حولی داوه که پیش بچونی او تو با هریمی کردستان را بگینه و بتوانی رو بروی چی او تو بیتا ولی بلم آلنگاری یعنی که کمترین زیان با هریمی کردستان میگه بلام اوی که جگه دست خوشیه اوی که جگه امیده که گوره بود جگه دل خوشه که گوره بود نکر بود پرلمانتارانی فراکسونی پارتی بلکه او حقیقته که باشه که زور لفراکسونه کن و پرلمانتاران دانیان پینا اوی که او چاکسازیانه که کراو داهاته که باش گراند و خزینه حکومت هریمی کوردستان دکات یک در که حکومت هریمی کوردستان لقیرانی دارایی بود پیویستی بم داهاته بود هم با پیدانی مچه فرمانبران همیش بوی که کاروانی آوادانی بردوام بلا ریوی کردستان. برز ربوار باب کهی سروکی لیجنه پیاندیکانی دروی پرلمانی کردستان. زرسپاس. سپاس بابارد. زرسپاس.